دکتۆر پێشڕەو حەمەعەلی کە بەڕێزیان ڕاوێژکاری پەروەردەیی خێزانین، بە خۆشحاڵیەوە ئەمڕۆ لە ستۆدیۆی ڕۆژێکی نوێ لەگەڵمانە بێت بۆ تاوتوێکردن لەسەر ئەم بابەتە. فەرموو دکتۆر. دکتۆر گیان فەرموو. سڵاوتان لێ بێت. سڵاو دکتۆر. سڵاو لێ بێت بەخێر بێی. دکتۆر، زۆر بەخێر بێی. زۆر سپاستان ئەکەم. سەرچاوان. زۆر سپاس. دکتۆر گیان بەخێر بێی. فەرموو. فەرموو. سڵاو لێ بێ. بەخێر زۆر بێی. سپاستان ئەکەم. بەیانی دکتۆر. باش بێ دکتۆر. بەیانیتان باش. زۆر پەندەکەمان بەخێر بێی. تەواو وت، بینێ گیان. بیوێژە بیبێژە. لە پەندەکەمان ئەخیرا تەواو وت. بیوێژە. لە ئەخیرا بیوێژە. لە ئەخیرا بیوێژە. بیگێژە بیبێژە بیوێژە. بیوێژە. زۆر باشە لە دکتۆر خزمەتتانم. چەندە گرنگە ئێمە لە کاتێکا کە لە هەر پەیوەندییەکا بین هەستی بەرامبەر ڕابگرین بۆ نموونە ئەم قسە ڕەق و زبرانەی کە بۆ بەرامبەرمان یەکەین ڕەنگە کاریگەری نەرێنی و زۆر خراپی هەبێ لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان. سەرەتا بەناوی خوای گەورە سوپاس بۆ ئەم دەرفەتە سوپاس بۆ بینەرانی ئازیزی کەناڵی کورسات و بەرنامەی ڕۆژێکی نوێ تەبعەن لە ئەسڵ وایە من کاتێک کە گفتوگۆ ئەکەم قسە ئەکەم مەشاعیری بەرامبەرەکانم ڕابگرم ئەسڵ لەوایە هەستی بەرامبەرم نەڕوشێن و برینانی نەکەم تاوان بۆم بابەتە دەروونناسان و پەروەرشیاران مامەڵەیەک لەگەڵ ئەم بابەتەیا ئەکەن، پێی دەوترێ ناوێکیان لێناوە ناویان ناوە وشەی بریندار و بێ مەسەلەن ئازاربەخش. بەڵێ. ناخی مرۆڤەکانی بەرامبەر بریندار دەکا. بۆ برینداری دەکا؟ لەبەر ئەوەی هەستی بریندارەکا، دەماخی بریندارەکا، دوایی وای لێیە خانەکانی مێشکی بەرامبەر ئەکوژێ و یاوەخود تەعتیلێکا لە کاری ئەخات. لەبەرئەوە کاریگەریەکی نەرێنی لە بەرامبەرەکەت دروست ئەکا و یەکێکە لە خاڵە زۆر جەوهەریەکان ئەوەیە ببورە بریتیە لەوەی کە یەکێک لە پایە سەرەکیەکانی پەیوەندی کۆمەڵایەتی لە ژیانی کۆمەڵایەتیە بریتیە لە پەیوەندی ڕوخێنەر و شکێنەری ئەم پەیوەندیە لە بینی من و بەرامبەرەکەما لە بینی من و دۆستەکەما لە بینی من و ئەو کەسێک کە ئەمەوێ هامنشینی پێکەوە بکەین لەگەڵ یەکترا ئەکرێ شتێکی ترمان هەبێ بۆ ئەمە بووە بۆ ئەم کەسایەتیانە جاری وا هەیە وشەی زبر و وشەی ڕەق بەکارهێنن وشەی بریندارکەر بەکارهێنن بۆ بەرامبەرەکانیان پێمان وایە لەما بێ بگەڕێنەوە بۆ پاشخانی پەروەردەیی ئەم کەسایەتیە چونکە لە دوانزە ساڵی یەکەمە دایک و باوک مامەڵەیەکی بریندارکەرانە لەگەڵ نەوەکانیانە ئەکەن دواجار ئەتەوێت چی بەرهەم بێنێ ئەو ساتەوەختەی مامەڵەیەک لەگەڵ منداڵەکەی ئەکا بە هەمیشەیی مامەڵەیەکی لۆمەیە مامەڵەیەک کە سەرزەنشت ئامێزە مامەڵەیەک کە ڕووخاندنیەتی شکاندنیەتی دواجار ئەمە بەم پەروەردە بووە بەمە گۆش بووە وا هەستەکاتەوە بەرامبەرەکەی ئەبێ بەم شێوەیە مامەڵە بکا ئەنجام مەزبووتە و هەندێکمان هەیە بەداخەوە ببورن پێی وایە بەناوی سەراحەتەوە مامەڵە ئەکا ئەڵێ من زۆر سەریحم قسەم حەقە بۆیە ڕەقە ئەسڵ لەما وا نییە. یا بەهۆی دڵسۆزیەوە بەهۆی هاوڕێیەتیەوە. سەریح بوون بریتییە لەوەی کاتێک کە من گفتوگۆ ئەکەم لەگەڵ بەرامبەرما بە شێوەیەکی ڕوون و جوان و ئاشکرا مامەڵە و گفتوگۆ بکەم لەگەڵیا و مەشاعیری بەرامبەرەکەم ڕابگرم برینداری نەکەم بەڵکو وشەی ئیجابی و ئەرێنی پەخش کەمەوە بۆ بەرامبەرەکەم. بەمە ئەوترێ سەراحەت بەمە ئەوترێ سەریح بوون. ئەگەر ئەتەوێ بڵێی قسەی حەقەکەم، زۆرن لەوانەی لە پێش تۆ قسەی حەقیشیان کردووە و مەشاعیری بەرامبەرەکانیشیان ڕاگیر کردووە و و ئەگەر نەخێرێکیش بووبێ بە تامی بەڵێ پێیان بەخشیوە. باشە دکتۆر لە لە کەلتوری ئێمە تا چەند قسە جێهێشتن هەیە؟ لە مەجلیسێکایت قسەکە بەجێ بێڵیت و بڕۆی، ئەکرێت بڵێین ئەم قسە جێهێشتنە هەندێک جار لە بەجێهێشتنی تیەنتییەک مینێک خەتەرتر و ترسناکترێکە، دوای ساڵێک ڕەنگە ئەم قسەیە کاریگەری هەبێت و ببێتە هۆی ئاژاوە لەو شوێنەیا. هەندێک لە دەروونناسان و پەروەرشیاران بۆ ئەمە ناویان ناوە ڕەساس یان ناویان ناوە فیشەک، ئەڵێن فیشەک بەرامبەرەکە ناکوژێ، جاری وایە برینداریەکا، بەڵام بە دەستەواژەیەک، بە وشەیەک بەرامبەرەکەت ئەکوژی. هەتا لە پەروەردە ئەڵێن کۆمەڵێک دەستەواژە هەیە ئێمە مناڵەکانمانی پێ ئەکوژین. ئەوە ئێمەین لە جیاتی ئەوەی ئاسەوارێکی زۆر عەجیب بەجێیەڵێ، یەک دوو پەندی جوان هەیە لەسەر ئەمە ئەڵێ ئەو ساتەوەختەی شووشەیەک ئەشکێ تەنیا سەوتی شووشەکە ئەو لەحزە و ساتەیە کە شووشەکە شکاوە بەڵام پارچەکانی کە بڵاو بووەتەوە دوایی ئاسەوارەکانی دەس و پەنجەی خەڵکی ئەبڕێ ئەمەیە کاریگەریەکانی بەجێ ئەڵێ. باش. کەواتە دکتۆر چی وا لە ئێمە کات کە قسەی زبر، قسەی ڕەق بۆ بەرامبەرەکەمان بکەین؟ ئەمە پەیوەندی بە چیەوە؟ پەیوەندی بەوەیە کە تۆ وتت لە هەتا تەمەنی دوانزە ساڵی لە منداڵیەوە ڕەنگە مامەڵەی دایک و باوک بەو شێوازە بێ، بە تەنها پەیوەندی بەوەوە هەیە یاخود چ بابەتێکی تر هەیە کە وا لە ئێمە کات پەنا بەرینە بەر ئەم قسە ڕەقانە؟ ڕەنگە ئەو بابەتانەی کە عەلی شەریعەتی قسەیەکی جوانی هەیە ئەڵێ مرۆڤەکان نازانن وشە هێزە هێزی وشە چەندێک کاریگەری لەسەر مرۆڤەکان بەجێهێڵێ چونکە ئەڵێ هێزێکی جادوویی هەیە بۆ مرۆڤەکان و ئەم هێزە ئەکرێ شکێنەر بێ ئەکرێ بونیادنەر بێ ئەکرێ جاری وا هەیە بەم وشانەی کە تۆ بریندارەبی ئازارت پێ ئەبەخشێ تێک و پێکت بشکێنێ وزەت پێ نەیەڵێ بۆ ئەڵین لە پەروەردەی دوانزە ساڵی یەکەما دایکان و باوکان زۆربەی کات وشەکانیان ڕەخنە ئامێزە بۆ منداڵەکانیان و جاری وا هەیە لێی ئەپرسی لە سووربوون بۆ پەیوەندیەکەی بۆ منداڵەکەی ئەڵێ من لە دڵسۆزیایە بۆ منداڵەکەم ئەیکەم حەتا من چەندی جار ئەمەم وتووە و باوەڕم بە ڕەخنەی بونیادنەریش نییە نەک ڕەخنەی ڕوخێنەر چونکە هەموو ڕەخنەیەکی بونیادنەری شکێنەری پەیوەندیە لە بینی من و بەرامبەرەکەمە لە بینی من و مناڵەکەمە دواتر کە ئەوە ڕەخنەم لێ گیرا من چی ئەکەم تێکشکێنراوم متمانەم بە خۆم نییە کەسایەتیم لاواز بووە ئەمەوێت تەعویزی ئەم شکێن ئەم شکاندنەی خۆم دواجار بە بەرامبەرەکانمی بڕێژمەوە لەگەڵ گەورە بووم منیش بە زمانی ڕەخنە مامەڵاکەم بە زمانێک مامەڵاکەم جوانیەکان نابینم بەس ناشرینیەکان ئەبینم. وەرگرتنی ئەم قسە زبر و ڕەقەش دکتۆر بەڕای تۆ لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازی نییە ڕەنگە زۆر کەس هەبێ ڕقی چیە کە بەرامبەرەکەم قسەی ڕەقیش کا من بە دڵێکی فراوان و بە سنگێکی فراوانەوە لێی وەرەگرم بەڵام خەڵکی تریش هەیە بۆی هەڵەگرێت بۆی دانێ لە مەجلیسێکی تر و لە دانیشتنێکی ترا ئەگەر ئەم دوو قسەی ڕەقی پێ وتبێ ئەم چواری پێ ئەڵێتەوە. کاممان؟ پرسیارە لە خۆمان بکەین خۆمانمان خۆشەوێ؟ ئەگەر خۆمم خۆشەوێت کۆمەڵێک تەکنیک بەکارێنم بۆ ئەوی لە خانەکانی مێشکمی پێ نەگرم بەڵامم بەڵام خۆمم خۆشنەویست ڕێک ئەبمە کۆیلەی ئەو وشەیە ئەبمە دیلێکی ئەو وشەیە تاوەکو تەنفیسەکەی خۆم ئەڵێمەوە ئێ حتا یەکێک لە بابەتەکان لە ڕووی پەروەردشاریەوە باس لەوە ئەکرێ بۆ ئەم کەسە ئەم قسەی ڕەقە ئەکا ئاخر ئەمەش پرسیارێکی کێیە بۆ ئەم قسە ڕەقە ئەکا بۆ دواجار من هەڵەسم ببورن دواجار هەڵەسم من ئەم قسە ڕەقە ئەگەیەنمەوە لەبەرەوەی نەقسێک لە داخلی خۆما هەیە شڵەژانێکی دەروونیم هەیە شڵەژانێکی مێشک و عەسەبیەت و ئەمانەم هەیە هەموویم کەڵەکە کردووە لەگەڵ ئەوە بینم کە ئەمەوێ قسەکەی خۆم تەنفیسی خۆمەکەم واتە بەتاڵبوونەوەی ناخی خۆمە بۆ بەرامبەرەکەم ئەگەر ئێمە بیر لەوە بکەینەوە چۆن دەستەواژەکانمان ڕێکخەین، پێم وایە بێ بیر لەوە بکەم و خۆم لە پێش هەموو کەسێکا زیاتر خۆمم خۆش بوێ، خۆمم قبوڵ بێ، کە خۆمم قبوڵ بوو، خۆمم خۆش ویست، مامەڵەیەکی تەندروست لەگەڵ بەرامبەرەکانما ئەکەم. ئەو کەسەی کە خۆی بەتاڵ کردەوە و تەنفیزی خۆی کرد، مورتاحە بێ؟ تەنیا ئەو ساتەیە. بەس ئەو ساتەی. دوایی ئازاریشی پێوە بەخشێ. چونکە بۆ لە هەمیشەیی خانەی بۆتە کۆیلەی ئەو قسەیە. چاکم پێ وت. بیرم لەم قسەیە کردەوە، ئەوەی کە لە ناخما هەبوو پێم ڕشت. تەزانم. تەزانم. بریندارم هەر کرد. ئەو کەسەیە کە لەگەڵ لانەیا باسمان کرد، ئەوەی کە ئەڵێت مەجلیسەکەی جێهێشتووە، کەسەکەی بەجێهێشتووە. حەیف بیرم نەبوو قومبەلەیەکی ئەئەم تەوقیتی بەجێ ئەڵێم. بیرم نەبوو ئەئەمەشی پێ بڵێم. ئەئەمەشت دوای پێ بوتە. خەفەتی لێ خوا ئەڵێ بوایە وەشم بوتایە لە یە. قسە لەسەر ئەوە کە شکاندنی بەرامبەرەکان بۆ ئێمە نەقسێک لە زاتی خۆیایە. وا ئەزانێ کە بەرامبەرەکەی شکان قوت بۆ خۆی پەیا ئەکا. نازانێت دوو جار خۆم ئەشکێنم. ئەو کەسانەی کە دائەنیشنەوە دوایی غەیبەت و زەمی ئەوەکەن لەلای من بچووکە بێتەوە لەلای تۆ بچووکە بێتەوە لەبەرئەوە ئەڵێم دڵنیام ئێستا غەیبەتی منەکا دواجار چوو غەیبەتی یەکێکەکا لەلای من دواجار چووە مەجلیسێکی غەیبەتی من ئەکات و باسی من ئەکات لەو مەجلیسەی ترا. زۆر باشە دکتۆر ئێمەش دواتر باس لەوەکەین با بزانین کاریگەری ئەم قسە ڕەق و زبرانە کە لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا بێت چ کاریگەریەک لەسەر پەیوەندیەکە بەجێهێڵێ بەڵام بەر لەوەی کە ئێمە قسە لەسەر ئەم بابەتە بکەین بۆچوونی هاوڵاتیانمان وەرگرتووە با بزانین ئەوان چۆن باس لە کاریگەری قسەی ڕەق و زبرەکەن لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان بزانین بۆچوونی ئەوان چیە پێکەوە ڕاپرسیەکە بینین و دواتر بەردەوام بین لەگەڵتان. بە بۆچوونی بەڕێزتان ڕاگرتنی دڵی بەرامبەر لە پەیوەندیە کۆمەڵایەتیەکانا تا چەندە گرنگە یاخود بۆچی گرنگە؟ خۆی ڕاگرتنی ئەو پەیوەندیە زۆر زۆر زەرورە چونکە مرۆڤ بە پەیوەندیەکان ناسراوە زیاتر تێکەڵە بێ زیاتر خۆشەویست دەبێ زیاتر کارەکانی بۆ ئەچێتە پێشەوە بەڵام هەندێک جار هەیە مەسەلەن جیا لە پەیوەندیەکان مەسەلەن تۆ برادرت هەیە یا کەسێکت هەیە کارێکی باشی لەگەڵەکەی یعنی کارێکی باشی بۆ ئەنجام ئەدەی بەڵام لە مستەقبلە ئەو بە نەزرەیەکی تر وەری گرتووە یعنی پاداشن نایەتەوە یاخود مەسەلەن بڵێن چۆن خراپەت لەگەڵەکە ئەمەیان لە هەموویان ناخۆشترە، ئەمەیان لە دڵی مرۆڤەکانا زیاتر ئەمێنێتەوە. کاتێک کە لە مجتەمەع ئەژین تەعامولمان لەگەڵ خەڵکە ئەبێ لە سا سە گرنگی بەوە بەین کە چۆن تەعامول لەگەڵ خەڵکەکەین چۆن دڵیان ڕاگرین چۆن قسە ئەکەین. ئێستا بۆ نموونە دڵی بەرامبەر ڕاگری باشە کەسی بەرامبەرت تا ئەو کاتە دڵی ڕائەگری کە بزانی کەسی بەرامبەرت دڵسۆزە بۆت هاوکارتە بۆ هەموو شتێ بەڵام هەنێ کەس هەیە تۆ هەرچەنە دڵیشی ڕاگری کەسی بەرامبەر ئیستیغلالی وەزعەکە ئەکا یانی بە شێوازێکی تر ئەیشکێنێتەوە ئەڵێ کورە وەی با من بۆ خۆم هەر لەگەڵیا بڕۆم واهی کەسی بەرامبەرەکەم زۆر دەست و دڵی باشە دڵم ڕاگرە بە هەموو شێوازێک قسەی ڕەقە بەرەو ڕوو ئەکا ئیشی بەڕێ ناکا هەر واو لێکا کەس خۆ باشتر بی لەگەڵی بەڵام ئەمەش سنوری هەیە. بێگومان ئێمە لە کۆمەڵگەیەکا ئەژین ڕۆژانە ڕووبەڕووی کۆمەڵی ئەحداس ئەبینەوە کە غێر موباشیر هەندێ جار پەیوەندی بە تۆوە نییە بەڵام وا ئەخوازێ کە لە شوێنی خۆی ئەگەر جوابیش نەیەتەوە پێت ناخۆشە ئەمەش کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر تاک بە تاکی ئەم کۆمەڵگەیە کە بەداخەوە هەندێ کات ئەتەوێ کارێک بکەی بە دڵسۆزانە ئیش بکەی بەڵام ڕێگریەکان زۆرن و هەر ڕێگریەکان بەوەش نییە کە بە قسەکردن بێ یان بە تالیقدان بێ هەنێ کات هەیە بەرامبەرەکەت بە جۆرێک کاریگەری دروستەکات کە وات لێ ئەکات بدڕوخێنێت کە ئەمەش خۆی لە خۆیان ڕوخانی پێ ناڵێن ئەمە گەورەی تۆیە چونکە خوای گەورە کاتێک کە ئینسانی دروست کردووە جوانیەکانی پێ بەخشی و ناشرینەکانیش دڵنیابە ئەوە خودی ئینسانەکەیە کە کۆمەڵێ کەموکوڕی هەیە ئەوەش بۆ ئەوە گەڕێتەوە کە ئەو ئینسانە دەرونی ناخۆشە لە ناخە کەسێکی ڕووخاوە و حەزی شەکا دایمە چواردەورەکەی بەو شێوەیە ببینێ. بەیەکەوە ئەژین هەموومان پێویستە دایمەن دڵی یەک ڕابگرین قسەی ناخۆش بەیەک نەڵێین بۆ نمونە لە لە ئیشەکەتە لە ماڵەوەیە لەگەڵ خزم و کەسوکارە بە بڕوای من یانی هیچ زەڕور ناکا لە هیچ کاتێکا قسەی ناخۆش بە یەکتری بوترێ با دایمەن قسەکان جوان بن قسەکان خۆش بن لە جیاتی ئەوەی قسەیەکی زبر بێ قسەیەکی ناخۆش بێت و من وەکو خۆم ئەگەر قسەیەکی ناخۆشم بەرامبەر بکرێت گوێ نایەمێ یانی لەوەچی ئەو کەسە چکە نازانم ئەگەر من خەڵەتێکم بەرامبەر کەسێک نەکرد بە قسەی ناخۆش پێ بوترێ و خەلەل لە تۆ نەبێت بۆ زۆر گوێی نایەمێ و بە خەیاڵما نایەت و ناشی خەمە دڵمەوە پێشی ناڵێمەوە. زۆر زۆر گرنگە یانی ڕاگرتنی دڵی بەرامبەرە چونکە تۆ کە دڵی بەرامبەرەکەو ڕاگری ئەمە خۆشەویستیەک دروست دەکات لە بەینی ئەو دوو کەسە ئیتر ئەمە لە دائیرەیەک بێ یا لە لەگەڵ خزم و کەسوکار بێ یا لەگەڵ دراوسێیەکا بێ لەبەرئەوە پەیوەندی خۆشەویستی دروستترە بێت و زیاتر یانی ئاشتیخوازی لە بەینی ئەو کەسانە زیاتر دروستە بن. لە ژیانی خۆتا کاتێک کەسێک قسەیەکی پێ وتووی لەسەر بابەتێک یاخود باسی کێشەیەکتان کردووە تا چەنێ لە دڵە گرتووە تا چەنێ لە دڵە نەگرتووە؟ وەڵاهی مەسەلەی ئەوە زۆر کات هەیە ڕووبەڕوی ئەو شتانە ئەبیتەوە بەڵام هەمیشە من بێدەنگیم هەڵبژاردووە و کە کاتێکیش سەیری بەرامبەر ئەکەیت و قسە ناکەیت ئیتر خۆی ئەوە پەیامێکە ئەیگەیەنی بەڵام ئێمە وا فێرکراوین کە هەرەبێ بەرامبەرەکەمان بشکێنین و وای لێ بکەین کە جارێکە نەتوانێت بەرامبەرت غەڵەت بکە یان بەو شێوەیە قسە بکە بەڵام من وەکو خۆم هەمیشە هەوڵی ئەوەم ماوە کە بەرامبەرت نەشکێنم و بە سەیرکردنێک پیشانم ماوە کە من مەبەستم چییە و ئەمەوێت چی پێ بڵێم. من کەسێکم لەوانەی کە یەکسەر ڕاستەوخۆ جوابی کەسی بەرامبەر ئەیەمەوە یانی نا نایەڵم بەسەرمەوە بڕوا ئیتر لەوانەیە هەنێ جاریش پێم بڵێن ئەم کەسە ئەم ئینسانە کەسێکی قسە ڕەقە قسەی ناخۆشە بەڵام دواتر کەسی بەرامبەر بۆی دەرەکەوێ قسەکەی من لەسەر حەقە زۆر دواییەتەوە بۆ لام ئەڵێ بەڕاستی لە جێی خۆیا ئەو قسەی کردت پێکات. یانی کەسێکم ڕاستەوخۆ قسەی خۆمەکەم لە هەموو شوێنێکا بەڵام ئیتر خۆش ئەبێ بزانی لەگەڵ کێیا قسە ئەکەی بەرام بەرەوڕووی کێ بۆ نموونە ڕەفیق جیایە مناڵ جیایە گەورە جیایە وەنیە نابێ هەمووی بە یەک ئاست سێرکەی. من بە هینی خۆم نەبێ بە قسەی خۆم نەبێ من وەکو خۆم خۆم بە سادە ئەزانم ئەڵبەتا دەوروبەرەکەشم لەم دائیرەیە باش من ئەناسن هەر بە سادەیی هاتووم و بە خەڵکێکی زۆر اعتیادی هاتووم یعنی خۆشم هیچ شتێکم لە دڵ هەڵنەگرتووە. گەورەکان زیاتر ئاگامان لە دڵی مناڵەکان بێ کە قسە ئەکەین ئەمێ بزانین چی ئەڵێین لەبەرەوەی ئەمێنێتەوە ئەو قسانە ئەمێنێتەوە ینی دوایی لەسەر شخصیتیان تەسیری هەیە من خۆم لە پ ساڵێ قسەم پێ وتراوە ئێستاش ئەو قسەم لەبیرە کە دوعایەکم لێ کراوە یعنی ئێستش لەبیر ماڵم ئەو کەسە بۆ ئەو دوعای لێ کردم پ ساڵ بزانە لەبەرەوە زۆر زۆر گرنگە کاتێک کە قسە ئەکەین یەکەم جار ئاگامان لە مناڵەکان بێ ئەوانی کە لە خۆمان بچوکترن ئنجا گەورەکان. ڕۆژانە ئینسان بەعزێ مەواقف توشەبێ ئەگەر بە پێی یانی ئەگە بزانم قسەکە زۆر زۆر ڕەق بوبێ ئا جوابم ماوەتەوە بەڵام یانی نەک بیکەم بە حقدێ لە دڵما نا گوێم نەیاوەتێ ترەو دەقیقەیە یەکسەر جوابم ماوەتەوە و مەوزوعەکە کۆتایی هاتوە. بەڵێ ئازیزان لەگەڵتان بەردەوامی نەگەڕێن لای دکتۆر پێشڕەو دکتۆر گوێمان لە قسەی ئەو بەڕێزانە بوو کە لە ڕاپرسەکە بەشداریان کردووە با بینە سەر کاریگەریەکان پێش ئەوەی کە بینە سەر قسەکەی ئەوان با باسی کاریگەریەکان بکەین دواتر قسەمان نەبێت لەسەرەوە. ئەکرێ هەر لەناو قسەکانی ئەوانەوە باسی کاریگەریەکەش کەین چونکە ئەوان یەک دوو بەڕێزیان باسی لەوە کرد کە کاریگەریم لەسەر بەجێڵێ بۆ تەمەنێک بەجێی هێڵاوە لەسەر شانم باش ئەو شتەی کە زۆر سەرنجی ڕاکێشام لەمە دکتۆر ئەو پرۆفیسۆر دکتۆر ماسارۆ ئیماتۆ هەیە بە زانایەکی یابانیە کتێبێکی زۆر جوانی نووسیوە ئەڵێ هاتم یەکەم جار بۆ ئەوی بزانم ئایا کاریگەری قسە لەسەر بەرامبەرەکانم چەند بەجێمێنێ توێژینەوەیەکی لەسەر تەنیا ئاو کرد توێژینەوە لەسەر ئاو کراوە لەسەر گوڵ کراوە بە هەمان شێوە ئەڵێ هاتم لەگەڵ ئاوەکە کۆمەڵێک قسەی زۆر زبر و ناخۆش و ڕەقم بەرامبەر بە ئاوەکە کرد. دوایی خستمە پلەی بەستنەوە، توێژینەوەکەم لەگەڵا کرد، سەیرەکەم گەردیلەکانی هەمووی تێکشکاوە بەسەر یەکا. دوایی هاتم لەگەڵ ئاوێکی ترا مامەڵەم کردەوە لەگەڵ پەرداخی ئاوی ترا وشەی ئیعتیادیم پێوت نۆرمەڵ بوو. هاتم جاری کە لەگەڵ وشەی جوان و دەستەواژەی ناسک و نەرمم بۆ وت، سەیرەکەم گەردیلەکانی هەمووی یەک لە یەک جوانتر بوو. هەتا توێژینەوەکەی بەرای ئەوە ڕۆی سڕی قوت چییە ئەم کەسایەتیانەی کە جاری وایە کەسی موسڵمانەکان ئەچن بیسمیلا ئەکەن لەسەر ئاوێک و ئەیخۆنەوە. ئەڵێ کە هاتم بە دوای ئەما ڕۆشتم دوایی سەیرە کەم گەردیلەی ئەم ئاوە بەهێزترین وشە ڕووبەڕووی ئاوەکە ئەکەمەوە وشەیەکی ستایش بەخش دوایی سەیرەکەم گەردیلەی ئاوەکە هەر هەمووی وەکو گەردیلەی کریستاڵی وا جوان بووە کتێبێکی نووسی دوو سێ کتێبی لەبارەی ئەمە نووسی نووسی The Message From Water رسالة من الماء ئەو پەیامەی کە لە ئاوە بە ئێمە ئەگا ئەی مرۆڤ کائینێکی زۆر تەندروستە، مرۆڤ کائینێکی زۆر حەیەوییە، ئەم چۆن؟ لەبەرئەوە وشەکان کاریگەریی زۆر عەجیب بەجێئێڵن لەسەر ناخی مرۆڤەکان، هەر بۆیە یەکەم ساتێک کە مناڵ لە دایک ئەبێ، بۆچی لە شەریعەتی ئیسلام و ئەوانە لە شەریعەتی ئیسلامە هاتووە ئاماژە بەوە کە بڕۆ بانگ بە بە گوێی مناڵە. لەبەرئەوەی یەکەمین ئەعزایەک لە جەستەی یەکەمین ئەعزایەک لە جەستەی مرۆڤە ئەکتیڤ و کارا ئەبێ گوێیە. لە سکی دایکیایەتی گوێی لە سەوتی باوکێتی و ئاخر ئەعزایە کە 24 کاتژمێر لە دوای وەفاتی کابرا لە دوای وەفاتی شخصەکە ئێشتا هەر کارایە و گوێ ئەبیسێت گوێ توانای بیستنی هەیە لەبەرئەوە کاریگەری لەسەر ناخی مرۆڤەکان لە ڕێی گوێکانەوە بەجێمێنێ چۆن ئەو وشەیەکی زۆر جوانی ناسک لەگەڵ ئاوێکا بەکارێنێ هەموو گردیلەکانی ئەبێ بە کریستاڵی هەروا مرۆڤەکانیش ئەگەر وشەیەکی جوان و ناسک بێ لە ناخیا گەشەی پێ ئەدات. وزەی پێ بەخشێ و ئەگەر وا نەبێ ئەیڕوخێنێ و تێکی ئەشکێنێ بەسەر یەکا. باش دکتۆر یەکێک لە هاوڵاتیان باسی ئەوەی کرد وتی ڕەنگە کەسەکە خۆی ڕووخابێت کەسێک بێت لە ژیانە زۆر کەسێکی سەرکەوتوو نەبێت بەڵام ببینێت تۆ کەسێکی سەرکەوتووی نەڕووخاوی لەسەر پێیەکانی خۆت وەستاوی بۆ نمونە چاوی بەوە هەڵنەیەت ئەیەوێ تۆش بە هەمان شێوازی خۆی ببی بە کەسێکی ڕووخاو. پرسیارەکەی من ئەوەیە ئێمە چۆن وا بکەین ئەو قسە زبر و ڕەقانەی کە بەرامبەرمان ئەکرێت کاریگەری نەرێنی لەسەر ژیانمان دروست نەکات؟ بۆ ئەمە پێویستمان بە چ جۆرە تەکنیکێک ئەکرێ هەیە؟ دوو شت بڵێم بۆی نازانم ئەکرێ باسی دانەیەکیان وتی ئێمە لە کەسە نزیکەکانمان چۆن مامەڵەی لەگەڵا بکەم بەلێ. نمونەیەک بۆ ئەمەیان باس کەین دوایش باسی فەرموو. ئەمیکان بکەین. یەکەمینیان سەرنجی جاریکە بۆ شتێکی ڕاکێشان بەڕێزێکیان ئاماژەی بەوە کرد ئێمە هەندێک کێ لە نزیکەکانمانن دایکە باوکە هاوڕێ زۆر نزیکەکانمانە ئەکرێ ئێمەش پۆلێنکاریەک بۆ قسەکان دابنین پۆلێنکاریەک دابنین هەندێک کێیە قەزدی نییە یعنی بە مەبەستەوەم قسەیە ناکە هەندێکمان هەیە بە مەبەستەوە ئەڵێ ئاخ ئەو قسەیەشم پێ نەوت وەکو جەنابت ئاماژەت پێ کرد شتێکم بەجێ ماوە خۆزگە ئەویشم پێ بگەیەنایە. دکتۆر چۆن بزانین ئەم بە مەبەستەوە ئەو قسەی کردووە یەکێکی تر مەبەستی نەبووە؟ لە ڕێکارەکانی خۆما دوایی باسی ئەکەم باش نییە؟ ئەمی یەکەمینیان ئەکرێ لەبەرئەوەی بۆی من بزانم ئایا لە ناخیەوە فعلەن ئەمەی وتووە بە مەبەست وتوێتی یا وەخود ئەوەنا ئەکرێ من ئیدارەی عەلاقە لەگەڵ ئەم کەسایەتیە بکەم چونکە جاری وایە کەسەکە ژەهراویە. ڕاست. ئێ کەسایەتی ژەهراوی کۆمەڵێ تایبەتمەندی و خەسڵەتی خۆی هەیە هەر ئەوەنە من بزانم لە ڕووی کەسێتیەوە ئەم کەسایەتیە ژەهراویە بەس گوێی بۆ ئەگرم و ناڕواتە داخڵی مێشکم نابێ بەڵام ئەگەر شتێکی کە بوو ئەزانم مەسەلەن کەسی نزیکمە خوشکە دایکە باوکە برایە هاوڕێی زۆر نزیکمە ئەکرێ وەکو ژیشکەکە مامەڵە بکەم نە قسێکی چیرۆکێکەیە باسی ژیشکەکان ئەکات ئەڵێ ژیشکەکان لە سەحرایەکی زۆر ساردا بوو ئەڵێ هەمویان لە یەکەوە نزیک بوون سەیریان کرد دڕکەکانیان یەکتر ئازارەیە بڕیاریان نا هەموو بە کۆی دەنگ ئادی با جیا ببینەوە لە یەکتر دوور کەوینەوە لە یەکتر ئەڵە دوایی کە دوور کەوتنەوە لە یەکتر سەیرەکەن هەموو یەک خەریکە تاک تاک لە سەرمایە ئەمرێ کامیان باشترە؟ ئەڵێ دواجار بڕیاریان نا ئەگەر ئێمە بەیەکەوە بین ڕاستە ئازاری یەکتر ئەدەین بەڵام گرنگ ئەوەیە نامرین بەڵام ئەگەر لە یەکتر دوورەکەوینەوە ئێمە ئەمرین ئەمە کەسە نزیکەکانمانە ئەکرێ من لەگەڵ کەسە نزیکەکانمە ئیدارەی علاقە بکەم چۆن ئیدارەی ئەو پەیوەندیە بکەم لە بەینی خۆمان و ئەوا و مامەڵەیەکی تەندروست لەگەڵ ئەما بکەم بڵێم ئەوەندەی ئەزانم ئەگەر دوورکەومەوە لێی یاوەخود دوورکەوینەوە لە یەکتر ئەمرین چونکە مرۆڤ کائینێکی ئەوەندەش کۆمەڵایەتیە نزیک نەبی کە دڕگاکە بچێ بەنەشە. نزیک بووینە چون ئاخر ئەبێ نزیکیەکی وا بێ گەرمیەک دروست کا چونکە ئێمە لە پەیوەندییا جاری وایە ئەڵێین ئەبێ پەیوەندیەکی تەندروستم هەبێ لەگەڵ ماڵە باوانم ئەبێ پەیوەندیەکی تەندروستی هەبێ لەگەڵ ماڵە باوانی لەگەڵ هاوڕێکانم بۆ نمونە بەڵێ. بەڵام ئەم پەیوەندیە ئەبێ ئیدارەی عەلاقە بکەم لەگەڵی ئەزانم ئازاری هەیە دڕکەکان بەر یەکەکەون بەڵام ژیان و بژێ ئەژێنەوە بەیەکەوە وانە بەڵێ. بۆ بەشەکەی تریان ئەگەر من زانیم ئەو کەسایەتیانە هەتا ئەکرێت لەمیشا ئەم مامەڵەیە کەمێکی لەگەڵا بکەم چۆن خۆم ڕزگار کەم بۆ بەشی دووەمی پرسیارەکەی جەنابتان لەوە یەکەمینان دای ئەنێم ئەمە ئینفعالاتی بەشی ناخی خۆیەتی پەستان و فشارەکانی ناخێتی ئەیەوێ بەم شێوەیە دەریببڕێ ڕەنگە فشارێکی تری لەسەر بێ هاتووە تەنفیسەکەی لە لای منەکە کەواتە من دانێم ئەمە خۆی بۆ خۆی گرفتێک لە ناخی خۆیان هەیە کەیت ئەم قسە ڕەقە بەم نەڵێ نەک لەبەر خودی من بۆی خانەی خۆم بەوە نەگرم ئەمە خاڵی یەکەم دووەم ئەکرێ ئەو قسەیەی کە زۆر زبرە ئازار بەخشە لەگەڵما ئیحساسی مەشاعیرەکانی خۆم بۆ بەرامبەرەکەم دەرببڕم کەسی نزیکمە چییە تا دوایی هەستەکەم زۆر قسەکەی ئازاریە پێی ئەڵێم ئەزانی قسەکانت زۆر ئازار بەخش بوو هەستم کرد زۆر ئازارم خوارد بە قسەکەت هیچ نەبێ من دەرونی خۆمم خاوێن کردەوە بۆ بەرامبەرەکەم احساسی مەشاعری خۆمم دەربڕی لەوە ئەچێ لەوە چێ ئەو بڵێ یەکسەر اعتراف کە بڵێ داوای لێبوردنەکەم بەڕاستی مەبەستم ئەوە نەبووە ئیعتیزار و داوای لێبوردن ئەیبێنێتەوە، کۆمەڵێک سیفات هەیە بۆ داوای لێبوردن بۆی ئاسەواری جێگەکەی نەمێنێ ئەمە دووهەم بەس ئەگەر لەم. دکتۆر ببورە لێرەیا ئەبڕم ئێمە ئەوەندە ئارامین کە. کەسێک قسەمان بەرامبەر بکا قسەی زبرمان بەرامبەر بکا ئێمە ئەمەی پێ بڵێین ڕەد فعلێکی زۆر زۆر توندمان مهمە نەبێت؟ خۆمان ڕابێنین لەگەڵەوە تە خۆت ڕابێنی لەگەڵەوە ئەگەر مەشاعیرێک شتێک ئازاری یەی ئەزانی ئەو دەستەواژەیە گەر ئێستا زۆر ئامارێک ئازاریە. وەربگری بۆ نمونە لە زیندانەکانا ئەکرێت بڵێین زۆرینەی کەیسەکان کە لەسا ئەو کەسانە لە زیندانن بەهۆی کەیسێکەوە بەهۆی قسەیەکەوە ڕەنگە ئەمە ڕووی یابێت. بە لە مێژووە باسە کرێ بە یەک وشە بە یەک دەستەواژە شەڕی دوو تایەفە و قەبیلە بووە خوێنی دنیای تیا ڕژاوە بە یەک دەستەواژە و وشە بەس قسەکە لەوەیە من ئەڵێم کائینێکی کۆمەڵایەتی مامەڵە ئەکەم لەگەڵ بەرامبەرەکەما ئیحساس بە مەشاعیری خۆمی هیچ نەبێ من دەروونی خۆمم ئارام کردوێتەوە من کە کاتێک بەو ئەڵێم ئەزانی وشەکەت زۆر ئازاری یام ئەو وشەی کە باست کرد یا ئەوەتا پێم ئەڵێ داوای لێبوردن ئەکەم من مەبەست هیچ مەبەستێکم نەبوو من بەو مەبەسە ئەو قسەیەم نەکردووە هیوادارم وەک خۆم لێم تێبگەی بەڵێ دە هەر ئەوەندە منیش ویستم جەنابت ئاگادار کەم و کە وشەکەت ئازاریە یا ئەوەتا پێم ئەڵێ ئەڵێ لەبەر ئەوەی مبەڕیرم بۆ هێنێتەوە گرنگ ئەوەیە من ئیحساسی خۆمم بە بەرامبەرەکەم وتووە بۆ جارێ دوان سیانی کە ئیتر ئەیڵێمەوە بۆی بزانێ کە من هەستیارم بەرامبەر بەو دەستەواژانە هەستیارم بەرامبەر بەو قسەیە. سێهەمینان ئەتوانم من تەنفیسی حاڵەتەکەی خۆم بکەم بێم لە پەڕاوێکا ئەو شتەی کە ناخی ئازار داوم بریناری کردووم بێم ئەینووسمەوە لەگەڵ نووسیمەوە دوای ورد و خاشێکەم و ئیدڕێرم و لە خانەی مێشکی من ناخی خۆمم بەتاڵ کردۆتەوە. کامیان ڕێگە دروستەکەیە لە هەموو کوردەواری. ڕێگەکان دروستتر بێ؟ یەک ببورە دکتۆر دوو بەڕێزیان یەکی بەڕێزیان وتی ئەوانی کە بەشدار بوون لە ڕاپرسیەکەیا وتی ڕاستەوخۆ وەڵامی ئێمەوە یەکێکی تریان وتی هیچ گرنگ نییە بەلامەوە قسە ئەکا با بۆخۆی قسە بکات کامیان ڕێگا دروستەکەیە؟ وەڵام دانەوە ئەگەر ئیحساسی مەشاعیری خۆمی بۆ دەربڕم بە ڕای من لە هەموویان دروستترە. کاتێک نەمتوانی ئیحساس بە مەشاعیر بکەم بەو دەرەجەیە یەم ئەینووسمەوە. کوردەواری قسەیەکی زۆر جوانیان کردووە وتیان ئەو شتەی زۆر لە ناختا هەیە هەر بڕۆ بە لوعەی ئاوەکەت بکەر و بڕۆ لەسەر کانییەکە بەدەم ئاوە قسەکەت بکە باسی کە. لەگەڵ ئاوا باسی کە بۆی لەگەڵ ئاوەکا بڕوا. چوارەمین شتیان پرسیارەکە لێرایە من خۆمم خۆشەوێ یا بەرامبەرەکەم کامە لە پێشترین؟ دڵنیایە خۆت. تا خۆمم خۆش نەوێ ناتوانم بەرامبەریشم خۆش بوێ. ئێ بۆ من ئەم قسەیە هەڵبگرم ناخی خۆمی پێ وێران بکەم من ئەزانم ئەو کۆمەڵێک گرفتی هەیە ڕەنگە لەسەر عەسابێک بووبێ هەر بە خودی ئەو عەسەبی بوونەی ئەو یەک ملیۆن خانەی خۆی ئەسڕێتەوە ئەو ساتەوەختەی قسە ڕەقەکە بەرامبەر بە من ئەڵێ یەک ملیۆن خانە ئەسڕێتەوە. قسەیەکی زۆر جوان هەیە، خانەکانی مێشکی مرۆڤ زیاد لە 150 هەزار ملیار خانەیە. بە یەک تووڕەبوون یەک ملیۆن خانە ئەسڕیتەوە. بە یەک ئینفعالی ئەم تووڕەبوونەی خۆم، ئێ من بۆ ئیش لەسەر خۆم نەکەم، کۆنترۆڵی هەڵچوونەکانی خۆم کەم، بۆ ئەوی تووڕەبوونم کەم بێ، لە ئەنجامی کە تووڕەبوونم کەم بوو دەروون دروست دەبم. باش. ئەنجام حاڵەتێکی تریش ئا ئەمانەم کرد، من کەسێکی مەقبولە بم لە کۆمەڵگا، کەسێکی خۆشەویستە بم لە ناو هاوڕێکانما، لە ناو کۆمەڵگا لەگەڵ دەوروبەرەکەما، ئەی گەر قسە ڕەق و قسە زبر بم؟ ئەوە هات. منیش جاری وایە خۆم دیوارێک ئێستا ئەزانم لەبەرم کردووە ها یەت قومبەلەی خۆی ئەتەقێنێتەوە ئەڕوا بەس منیش باکم نییە فەرامۆشی کەم بۆ لەبەرەوەی لەوە چێ پێم وتبێ بەڵام ئەگەر من ئەحساس بە مەشاعیری خۆمم پێوت مومەیزاتێکی تریش دەسەکەوێ ڕەنگە خۆی هەستی نەکردبێ کە قسەی ڕەقا ئەو کاتێک کە من پێڵم ئەو قسەیەم برینداری کردم خودناسی لە ناخیان نەبێ خۆی نەزانێ ئەڵێم حەزەکەی من وا ئیحساسەکەم حەزەکەی لە کەسە زۆر نزیکەکانی کەشت بپرسە بزانە وا ئەو هەستەیان بۆ دروست بووە کە قسەکانت زبرە و ئازار بەخشە بۆ بەرامبەرەکە هەر ئەوەندەی من زانیم هەستەکەم قسەکانم ئازار بەخشە ئیعترافم کرد بەوەی ئازار بەخشم وردە وردە هەنگاوەنێم بۆ چارەسەرکردن لەگەڵ خودی خۆما و ژیانی خۆم تەندروستی خۆشم بۆ منی قسەکەرێک کە ئەمەوێ قسە ئەکەم سپیکەرێکم ئەمەوێ قسە بکەم ئەزانم قسەکانم بریندارکەرە بۆ بەرامبەر ئەم پێم ئەڵێ بریندارکەرە ئەو ئەڵێ بریندارکەرە ئەو ئەڵێ بریندارکەرە هەستەکەم ناوچەی کوێرم ناوچەی ماسکە هەر لە ناوچەی کوێرایە ناوچەی کوێر بوو کە من قسەکانم ڕەق بوو خۆم خۆم ناناسم دەوروبەرەکەم منەناسێ ئەو کاتە بیش لەسەر ئەوە کەم ئەگەر بمەوێ تەتویر بە زاتی خۆم بەم ئەگەر بمەوێ خۆمم خۆش بوێ ئیحترامی خۆم بگرم و ئیحترامی خۆم ڕابگرم ئیش لەسەر ئەمە ئەکەم. باشە ئەمە بۆ کەسێک دکتۆر کە بەردەوام بووبێت بە خوویەک لەلای کە هەمیشە قسەی ڕەق بۆ کەسی بەرامبەر بکا یاخود قسەی زبر هەڵبات بۆ کەسی بەرامبەر بەڵام ئەگەرچی بۆ نمونە کەسێک بێت بەردەوام. قسەی باشی کردبێت لە پەیوەندیەکی زۆر باشا بووبێت لەگەڵ ئەو کەسەیا ئەگەر بۆ تەنها جارێکیش قسەیەکی ناخۆش یاخود قسەیەک کە بەدڵی کەسی بەرامبەری نەبێت بیکات ئیتر ئەم کسە ئەم کەسە چۆنەڵی زەڕبی سفرەکرێ هەموو باشیەکانی وەلا ئەنرێت بە تەنها بیر لەو قسە خراپ و ناخۆشە ئەکرێتەوە کە پێی وتراوە بۆچی ئێمە بەو شێوازەی شتە باشەکان وەلا ئەنێین بەس تەنها بیر لەو شتە خراپە و ناخۆشە ئەکەینەوە کە دەروونی ئێمەی برینار کردووە، بیر لەوە ناکەینەوە کە چەنەها جار لەگەڵ ئەو کەسەیا پێکەنیوین، کاتی خۆشمان بەسەر بردووە. یەکێک لە، بمبورە، ئەوە یەکێک لە خەسڵەتەکانی ژەهراوی بوون لە منا هەیە. خۆم بە خۆمم نەزانیوە کەسایەتییەکی ژەهراویم. بۆ؟ لەبەر ئەوەی لە پەیوەندییەکی ژەهراویانە مامەڵە لەگەڵ بەرامبەرەکەشما ئەکەم. ئەم مامەڵەیە هەندێک لە خەسڵەتە بۆی خۆم چارەسەر کەم یەم ئیحساسی خۆمی نەکەم ئەنجا یەکێک لە تایبەتمەندیە جوانەکان دائیمە بەو عینەکە تەڵخەی کە هاتە لای بەرە بە عینەکێکی ڕوونەوە مامەڵە بکە سەیری ئیجابیات کە کە کاتێک لەگەڵ بەرامبەرە یەک نقطەی سلبیاتی هەیە وەرە ڕێک ئیجابیاتەکانی لە بەرامبەرا بژمێرە بزانە چەندێک ئیجابیاتی هەیە حتا ئێمە لە پەیوەندی خێزانیە باس لەوە ئەکەین زۆربەی کات ئەڵێین کاتێک لەگەڵ کەیسەکە یەتە لامان ڕێک هاوسەرەکەی بە یەک پارچە تێک ئەشکێنێ هیچ جوانێکی تیا نییە لەبەرئەوەی سیفەتی مرۆڤەکانیش وایە ئەو ساتەوەختەی ئیحتیکاکێک ئەبێ ڕێک هەموو ئەوە لەبەر چاوەگرە و ئیحتیکاکە چەند چەندین جار کردوومانە پێمان وتووە ئەکرێ چەند خاڵێکی جوانی بەرامبەرەکەتم بۆ بڵێی؟ چەند خاڵێکی جوانی هاوسەرەکەت؟ جاری وایە وتوێتی هیچی تیا نییە. وتم هەر شتێکی تیایە مەعقول نییە تۆ کەسێک ژیانی لەگەڵا بێت دە دوو هاوڕێن ئێ تۆ هاوڕێکەت هاوڕێیەتییەکەتان قاڵ بوونەتەوە پێکەوە مەعقول نییە ئەم کەسایەتیە ئێ گەر شتی جوانی تیا نییە چۆن هاوڕێیەتیت قبوڵ کردووە؟ کەواتە شتی جوانی هەیە وەرە شتە جوانەکانی بۆ بژمێرە کەوت هەر ئەوەنەی کە ئەکەونە سەر ژماردنی شتە جوانەکان جاری وایە بە خۆی نازانێ گەیشتۆتە دەشتی جوان ئەڵێ سەیری بەرامبەرەکەت کە دە جوانی هەیە بەرامبەر یەک وشە بۆ ئەنجا ڕۆحێتی لێبوردەیی لە ناخیشمانە کەمە بۆیە ئەگەر لێبوردە بوو من عوزری بۆ هێنمەوە زانی پۆزشی بۆ هێنمەوە ئەڵێم نا ئەو بەو مەبەستە نەیکردووە بەسەر پێڵم کە دەروونی منی بەم شێوەیە ئازار راوە بەس تەئکیدم چونکە کەسایەتییەکە دڵسۆزە خەمخۆرە مامەڵێکی تەندروستی جوانەکا کەسێکی نەرمونیانە ئەم قسەیە لەوەچێ مەبەستەکەی ئەوە نەبووبێ بۆی مەبەستێکی جوان و ڕوون و ئاشکرا ڕوون بێتەوە. زۆر باشە دەست خۆش بێت دکتۆر سوپاس بۆ زانیاریەکانت ئومێد دەکەین هەمیشە قسەی نەرم و قسەی جوان لەسەر زارمان بێت بۆ پتەوکردنی پەیوەندیەکان نەوەکو بەو شێوازە بێت کە پەیوەندیەکانمان تێک با دووبارە سوپاس بۆ دەست خۆش بێت تۆ. سوپاس بۆ بەشداریکردنت سوپاس زۆر بۆ خۆشحاڵ بووین. بینەرانی کورساتی. سوپاس.